دیان خێزان لە گوندەکانی نزیک لە ناوچە سنوریەکانی نێوان سوریا و تورکیا لە ماڵەکانیان هەڵدێن و گوندەکان زۆر خامۆش بوون. هەڕەشەی هێرشی نوێی سەربازی تورکیاش لە ئارادایە. پێشتر ئەمریکا ئاگاهی دابوو لە ئاوەها هێرشێک کە دەبێتە هۆی تێکدانی سەقامگیری لە ناوچەکە و لە سوریادا. ئەمە جوانترین گوندە و باشترین ژیانمان هەبووە. ئێستا بەهۆی بردمانەکانەوە هەموو چۆڵیان کردووە. تەنها چەند ماڵێک لێرە ماونەتەوە، بەڵام ئەوە تا ماڵەکانیان بە ئامانج گرتووە. ژن و منداڵمان هەنوو نازانین بۆ کوێ بچین. هەندێک جار دەڵێن ماڵی خۆم جێ ناهێڵم، با لێرە بمرم، ئەی بۆ کوێ بچم؟ وێرایی پەیوەندی تەلەفۆنیەکەی پێشتری سەرۆکی تورکیا و سەرۆکی رووسیا بەڵام کرملن هەمان ڕوانینی ئەمریکا سەبارەت بە هێرشەکان دووبارە دەکاتەوە. هیچ شوێنێکی پارێزراو نییە لەوانەی خۆمپارەیەک بێت خۆمان و مناڵەکانیشمان بکوژێت. وەک ئەوەی لە گوندەکانی تر ڕۆیانداوە، نان نییە و هەر پێیان ڕۆژ جارێک کەمێک نانمان بۆ دێنن. بێ لەوەش خاکمان داگیر کراوە و ڕەوشمان زۆر خراپە. ڕەجەب تەیب ئەردۆغانی سەرۆکی تورکیا لێدوانەکانیدا جەخردەوە دەکاتەوە کە گوێ لە هیچ وڵاتێک ناگرێت و هێرشەکەی ئەنجام دەدات. ئاژانسی هەواڵی رووسیا RIA بە گەڕانەوە بۆ لێدوانی نوێنەری رووسیا لە سوریا ئەلێکساندەر لاڤرێنتیڤ ڕایگەیان کە ئەو هەڵمەتە لەشکری تورکیا دەتوانێت تاوسەندنی دۆخەکە زیاتر بکات و ببێتە هۆی ناسەقامگیری لە ناوچەکەدا. هێزەکانی سوریای دیموکراتیش ئاگاهی دەدەن. ئێمە لەو بڕوایەدانین ئەم کردە لەشکریە تایبەتی تورکیا بتوانێت سەقامگیری و ئاسایش لە کۆماری عەرەبی سوریادا بێنێتە ئاراوە. هێزەکانی تورکیا و گروپە هاوپەیمانەکانی لە سوریا لە ساڵی 2019دا گەیشتنە لێواری ئەو شارۆچکانە و لەم دواییانەشدا زیاتر ئەو ناوچانەیان بە ئامانج گرتووە. بەو هۆیە شۆژێرخانی ئابووری ئەو ناوچانە زیانی هێجگار زۆریان بەرکەوتووە. هێزەکانی سوریا دیموکرات هەماهەنگی لەگەڵ هێزەکانی حکومەتی سوریا دەکەن بۆ بەرپەشدانەوەی هەر هێرشێک. هەر داگیرکاریەکی نوێ کاریگەریەکی ڕاستەوخۆی نەرێنی دەبێت بەسەر هەوڵەکاندا بۆ بەرەنگاربوونەوەی تێرۆریزم و هەروەهاش هەوڵەکانی هەسەدە بۆ بەرەنگاربوونەوەی خانە نوستووەکانی تێرۆریستان. ئەم هێرشەش دەبێت ئەمایی مەترسی بۆ سەر پارێزراوی ئوردوگاکان و گرتوخانەکان بەهۆی ئەو فشارەی دەکەوێتە سەر ناوچەکە. تووشیا هێزەکانی سوریا دیموکرات بە باڵێکی پارتی کرێکارانی کوردستان دەزانێت و بە تیرۆریست ناودێریان دەکات. لە کاتێکدا حەسەدا هاوپەیمانی سەرێشی ئەمریکا و هاوپەیمانی نێونەتەوەییە دژی چەکدارانی داعش و گروپە تیرۆریستیەکان لە سوریا.